إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خۆشەویستان، ئێمەی موسڵمان بەڕاستی لە بەرامبەر عیبادەت و خواپەرستیدا، لە بەرامبەر قورئان خوێندن و زیکری خوادا زۆربەمان کەمتەرخەمین. یەکێک لە نیشانەکانی منافق، خوا بمان پارێزێ، کە کەم قورئان بخوێنێ، کە کەم زیکری خوا بکات. با ئێمە لەو کەسانە بە دوور بین کە منافق و دووڕوون. با ئینشاڵا ئینسانی ئیمانداری ڕاستەقینە بین بە ئیزنی خوا، بۆ ئەوەی خۆمان لە فیتنەکان بپارێزین، خۆمان لە تاوانەکان بپارێزین. پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ: من حفظ 10 آيات من أول سورة الكهف عصم من الدجال. هەر کەسێک 10 ئایەتەکەی سەرەتای سوورەتی کەهف، 110 ئایەتە، هەر کەسێک 10 ئایەتەکەی سەرەتا و کە لە سەرەتاوە دەست پێ دەکات ئەو 10 ئایەتە لەبەرکە و حیفظی بکات، خوای گەورە لە فیتنەی دەجال دەیپارێزێ. پێمان خۆشە لە فیتنەی دەجال بپارێزرین، ئەو دەجالەی کە هەموو پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ ئومەتەکەیان ئینزار کردووە لە ترسناکی دەجال. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم هانمان دەدات ئەو سوورەتە گرنگی پێ بدەن، ئەو 10 ئایەتە پیرۆزە لەبەر کەن، بە تایبەتی ئەگەر هەمووشت پێ لەبەر ناکرێ، بۆی لە فیتنەی دەجال بپارێزری. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا کە لە صحیح جامع صغیر هاتەوە بە ژمارە 6470 دەفەرمێ: من قرأ سورة الكهف في يوم الجمعة أضاء له من النور ما بين الجمعتين. هەر کەسێک سوورەتی پیرۆزی کەهف بخوێنێت لە ڕۆژی جومعەدا، خوای گەورە نێوانی ئەو جومعە هەتا جومعەکەی تر کە سوورەتی کەهفی تیا خوێناوە دەیکاتە نوور و ڕووناکی بۆی. کاتێکە موسڵمانێک هەموو جومعەیەک سوورەتی پیرۆزی کەهف دەخوێنێ، بینی ئەو جومعە بۆ جومعەکەی تر دەبێتە نوور و ڕووناکی بۆ دنیا و قیامەتی. ئەگەر پێمان خۆشە لە فیتنەی دەجال بەدوور بین، ئەگەر پێمان خۆشە هەفتەکان بە کاملی نوور و ڕووناکی بێ بۆ ئێمە، نەک تاریکی و گوناه و تاوان بێ، با بە ئیزنی خوا ئەو سوورەتە پیرۆزە بخوێنینەوە، چونکە ئەو سوورەتە پیرۆزە بە سوپاسکردنی خوای پەروەردگار دەست پێ ئەکات. الحمدلله، بە الحمدلله دەست پێ ئەکات. ئەو سوورەتە پیرۆزە سوورەتی کەهف. لەوانە کەسانێک بڵێن ئێمە خوێنەواریمان نییە یا سوورەتی کەهف نازانین. سوێن بەخوا ئەگەر بێت و کەسێک بڵێ ئەوەندە پارەتان ئەدەمی ئەو سوورەتە لەبەرکەن، شەو و ڕۆژ دەخاتە بان یەک بۆی لەبەری بکات. بەڵام کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی دەفەرمێ لە فیتنە دەپارێزرێت، نور و ڕووناکییە بۆ تۆ، گوێ پێ نییە، لەبەری دەکا. ئەگەر ڕۆژی ئایەتێکی لەبەر کردبێ لەبەری ئەکا، چونکە پارەی تیایە. بەڵام بۆ قورئانەکە و بۆ فەرمایشتەکانی خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەخوا پێم ناکرێ من بەس پارەی تیا بێ، ئەگەر خوێنیشی ڕژاندە بێ خوێنی خۆی ئامادەی بیکات، چونکە پارەیە. بەس بۆ خوا ئامادە نییە. بۆی ئیمامی بن باز ڕەحمەتی خوا لێ بێ دەفەرمێ ژیان لە پێناو خوادا. ژیان بۆ خوا قورسترە لە مردن لە پێناو خوادا. ئینسانێ بۆ خوا بژی نەک بۆ پارە، بێگومان پاداشتی گەورەیە. ئەو سورەتە بە الحمدللە دەست پێ ئەکات، باسی کۆمەڵێ بەسەرهات و چیرۆکی تێدایە. چیرۆکی اصحاب الکهف، هاوەڵانی ئەشکەوت، ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ، کە چی ئیمانێکیان هەبوو بەرامبەر بە کافرەکان و بتپەرستەکان وەستان، خوای گەورە شایەتیان بۆ دا، انهم فتیە آمنوا بربهم وزدناهم هدی، ئەوان چەند گەنجێک بوون ئیمانی ڕاستەقینەیان بە خوای گەورە هەبوو، خوایان بە تاک و تەنها دەپەرست، خواش هیدایەتی ئەوان و ئیمانی ئەوانی زیاد کرد. خوای گەورە باسی ئەو گەنجانە دەکا ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێت. خوای پەروەردگار لەو سورەتە پیرۆزەدا باسی خاوەنی باخەکە دەکات، ئەوەی کە سوپاسی خوا ناکا لەسەر باخەکەی، ئەوەی کە بوغرا بوو لە خۆی بایی بووە، بە درێژی باس کراوە. باسی بەسەرهاتی موسا پێغەمبەر و خضر پێغەمبەر دەکات، سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت. بەڵام خزر خۆی ناوی خضرە، خۆمان پێڵن خدر، بەڵام خیری زنە ئەو شتانە هەمووی درۆیە. هیچ پێغەمبەرێک لە پێغەمبەران نییە سەلامی خوایان لەسەر بێ زیندوو بن ئیلا عیسا پێغەمبەر نەبێ سەلامی خوای لەسەر بێ لە ڕۆژی قیامەتدا ئەبەزێ ئەویش وەفاتەکا، بەڵام پێغەمبەران هەموویان مردوونە سەلامی خوایان لەسەر بێ. ئەوە عەقیدەیەکی بتپەرستەکان و شەریک بۆ خوا بڕیاردەرەکانە کە خیری زنە ناو خەڵکا دەگەڕێ. لە فڵان شوێن دانیشتووە لەو بان گردە دانیشتووە ئەمانە هەمووی درۆیە ئەمە هەمووی شەریک بۆ خوا بڕیاردانە. خضر پێغەمبەر بووە سەلامی خوای لەسەر بێ ڕەئی بە قوت ئەوەیە وە لە موسا پێغەمبەریش عالمتر بووە سەلامی خوای لەسەر بێ وەک لە صحیح بخاریا باس کراوە. مەبەستمان چییە؟ باسی ئەم بەسەرهاتە بە درێژی کراوە. باسی ذوالقرنین کراوە. ئەسکەندەر ذوالقرنین ڕەحمەتی خوای لێ بێ و باسی یەئجوج و مەئجوج و کۆمەڵێ بەسەرهاتی تێدایە و کۆتایی ئەم سورەتە پیرۆزەیش سورەتی کەهف نەسیحەت و ئامۆژگاری خوای پەروەردگارە فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. یەکەم شتێ سوپاسی خوا بکە کە موسڵمانی هەوڵدە لە دینەکەی خوا شارەزابە لە قورئان شارەزابە خوای گەورە دەفەرمی هەر کەسێک ئومێدی هەیە بگاتە خزمەتی خوای گەورە لە ڕۆژی قیامەتە ئومێدی هەیە لەو ڕۆژەدا خوا لێی خۆش بێ فلیعمل عملا صالحا با عەمەلی صاڵح بکا کردەوەی چاک زانایانی تەفسیر هەموویان دەفەرمون عەمەلی صاڵح ئەو کردەوەیە کە موافقەی سوننەتی پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم. خوای گەورە هانی ئێمە ئەدا کردەوەکانمان لەسەر سوننەت بێ و بەپێی سوننەت بێ ولا یشرک بعبادة ربه احدا و کاتێکیش کە عیبادەت بۆ خوا دەکەین شەریک بۆ خوا بڕیار نەدەین. ئا لەم ئایەتە پیرۆزەدا هەردوو مەرجەکانی قەبوڵبوونی عیبادەت باس کراوە، یەکەم، بۆ خوای ئەنجام بدەی بە ئیخلاسەوە شەریک بۆ خوا بڕیار نەدەی بۆ ڕیات نەبێ، دووەمیش لەسەر سوننەتی پێغەمبەری خوا بێ صلی اللە علیە وسلم. کەواتە پێویستە لە دینەکەی خوا، لە فەرمایشتەکانی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شارەزا بین. شەرمەزاریە بۆ موسڵمان شانازی بە دینی ئیسلامەوە دەکا و نازانێ قورئان چییە. شارەزایی لە قورئانی پیرۆز نییە. چەندەها موسڵمان هەیە هەتا ئەمڕۆ جوزێ قورئان و نیو جوزە قورئانی لەبەر نییە. وەڵڵا ئەمە عیزەت نییە بۆ تۆ، وەڵڵا ئەمە تەقوا نییە، وەڵڵا ئەمە سەربەرزی نییە بۆ دونیا و قیامەتت. خۆشەویستی خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ القرآن حجة لک او علیک، قورئانی پیرۆز یا دەبێتە بەڵگەیەک بۆت لە ڕۆژی قیامەتا لای خوای پەروەردگار شەفاعەتت بۆ دەکا، یا دەبێتە کەسێک بەرەو ڕووت ئەبێتەوە لە ڕۆژی قیامەتا. خوای گیان ئەمە منی نەخوێناوە، خوای گیان ئەمە کردەوەی بە من نەکرد. ئەو کەسەی لە شەو و ڕۆژدا قورئان بخوێنە شەفاعەتی بۆ کە، ئەوەشی وا نەبێ پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیه و سلم بۆ کۆمەڵی حەدیث صحیح هاتووە ئەبێتە خەسمی لە بەرام ڕۆژی قیامەتە بەرەو ڕووی دەوێتەوە بەرەو ڕووی دەوەستێت ئەبێتە مدعیەک بەسەریەوە بەسەر ئەو موسڵمانەی کە قورئان ناخوێنێت. بۆیە هەتا ماوی بخوێنە. بەڵێ خۆشەویستان ئەم سورەتە پیرۆزە بۆ قیامەتی خۆت بخوێنە بۆی ئەو نور و ڕووناکیە لە دەست نەچێ بۆ دنیا و قیامەتت خۆت لەم پاداشتە گەورەیە بێبەش مەکە خۆشەویستان هەوڵدانمان با بۆ قیامەت بێ نەک بۆ دنیا. دنیا چەند ڕۆژێکە و کۆتایی پێ دێت ئەمڕۆ یا بەیانی بەجێ دەهێڵین بەخوا بەخوا پرسمان پێ ناکرێت کەی دەمریت کەی ئەتەوێ بمریت. باوکت مرد، باپیرت مرد، دایکت مرد، نەنکت مرد، کەسوکارت مرد، برات، خوشکت، دراوسێت، ئێ سەری تۆش دێت، بەڵام نازانی چی کاتێک سەرەکەت دێ. چەنەها کەسە بوو دوێنێ ئەم کاتە لە ژیانا بوون، ئێستا لە ژێر خۆڵدان، یا ئێستا لە ژیاندان بەیانی لە ژێر خۆڵدان. ئەوە ژیانی دنیایە. بۆیە با هەوڵدانمان بۆ قیامەت بێ نەک بۆ دنیایە کە هیچ سیقەیەکی پێ ناکرێ، هیچ خۆشیەکی تیا نیە، بەس خەم و خەفەتە. خۆشەویستان بەداخەوە بۆ تەماشاکردنی تۆڕە کۆمەڵایەتەکان، بۆ تەماشاکردنی فلیم، گوێگرتن لە گۆرانی، گوێگرتن لە هەواڵەکان، مەجالمان زۆرە، کاتمان زۆرە، چونکە شەیتان ئەڵێ بە کەیفی خۆت سەیری کە، بە نیو سەعات بە 50 دەقە تەلەفون دەکا کاتی هەیە، بەڵام وەرە سورەتی کەهف بخوێنە بەخوا کاتم نییە. هەر لە ڕۆژی جومعەدا کاتی هەیە سەیری دوو سێ ئەڵقە فلیم بکە بە چەند سەعات، ئێ باشە خۆ ئەم سورەتە پیرۆزە بخوێنیت بەقەد ئەڵقەیە فلیم کاتی ناوێ. کەواتە تۆ ناتوانی خوا بخەڵەتێنی، بتەوێ خوا بخەڵەتێنی کاتم نییە، دەست بەتاڵی وەک تۆ هەر نییە ئەڵێ کاتم نییە. با خۆمان فێرکەین بۆی لە فیتنەی دەجال بپارێزرین، بۆی بە ئەهلی قورئان لە ڕۆژی قیامەتدا حساب بکرین. ناتوانی فێڵ لە خوا بکەی خۆشەویستان، بەخوا فێڵ لە خوا ناکرێ. بۆ دینداری و خواپەرستی کاتمان نییە، بۆ دینداری کاتمان نییە، بۆ عیبادەت کاتمان نییە، بۆ قورئان خوێندن کاتمان نییە، بۆ زیکری خوا مەجالمان نییە، بۆ دنیا عەیبمان نییە. کات زۆرە، مەجال زۆرە، هەموو شتێک هەیە. ئەمە ئیمان زەعیفی ئێمە دەگەینێ، ئەمە خراپی ئێمە دەگەینێ کە ئاگامان لە قورئان نییە. ئەی ئەو کەسانەی قورئان دەزانن، تخوا لە مانگی ڕەمەزانەوە چەند جار خەتمی قورئانتان کردووە؟ تخوا بۆ بیری لە خۆتان ناکەنەوە؟ فەرمایشتی خواتان ئیهمال کردووە، ئاگاتان لە قورئانی پیرۆز نییە، ئاگاتان لە دینەکەی خوا نەماوە. پێویستە لە دینی خوا شارەزا بین، پێویستە ئاگامان لە دینەکەی خوا بێ و سەری بخەین بە ئیزنی خوا. خوای گەورە دەفەرموێ ان تنصروا الله ینصرکم، ئەگەر ئێوە دینی خوا سەر بخەن خوا سەرتان ئەخا. بە دڵنیایە وەعدی خوایە، هەر کەسێک لە ئێمە بیەوێ دینی خوا سەر بخا خوا سەری دەخا، لە دونیا و قیامەت سەربەرزە سەرفرازە. بۆیە خۆشەویستان ئاگامان لە دینەکە نەماوە، بۆ دونیا عەیبمان نییە، کاتمان زۆرە، مەجالمان زۆرە، بۆ قورئان خوێندن و عیبادەتیش بەخوا کاتمان نییە هیچ، شەیتان چونکە ئیزنمان پێ نادات. بۆیە خۆشەویستان ئەوەی کە ئەمڕۆ موسڵمانان نایزانن قورئان و حەدیسە. هەر کەسێک لە ئێمە لەو ڕۆژەوە کە ئاگامان لە دونیایە و کوردوەتەنی دەفامین خەریکی پارە کۆکردنەوەین، ماڵ کۆکردنەوەین، بەردەوامیشین. بەڵام زۆربەمان لەو ڕۆژەوە کە دەفامین و ئاگامان لە خۆمانە و بالغ بووینە خەریکی ئەوەین کە قورئان لە مێشک و دڵی خۆمانە کۆبکەینەوە؟ نەوەڵا. خەریکی ئەوەین کە حەدیس کۆبکەینەوە؟ نەوەڵا. لە جیاتی ئەوەی قورئان و حەدیس کۆبکەین وەکو سەلەفی ساڵح، وەک پیاوچاکان ڕەحمەتی خوایان لێبێ، ئێمە پارە کۆدەکەینەوە. پارەش بۆ کێ؟ بۆ ماڵ و مناڵ و بۆ بووک و زاوایە. بەداخەوە بۆ پارە کۆکردنەوە خەڵک مەجالی زۆرە، کەسابەتی هەیە، مەجالی زۆرە. لە شەمەوە بۆ نمونە هەتاکو پێنجشەم کەسابەتەکە، ئەگەر جومعەش ئیسراحەتی هەبێ بۆ نمونە، ئەم چەند ڕۆژە کەسابەتەکە بەردەوام مەجالی هەیە. بەڵام بەخوا بۆ قورئانەکە مەجالی نییە، ئامادە نییە لە ڕۆژێکا دوو سەعات تەرخان کا بۆ قورئان. بەخوا کە ڕۆژی قیامەت هات هەموو پەنجەی خۆمان دەگەزین، بۆ دڵنیاییەوە پێتان ئەڵێم ناتوانی 110 ئایەت لە دڵی خۆت و سنگی خۆتا کۆ بکەیتەوە، ناتوانی سورەتی پیرۆزی تەبارەک بخوێنی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ هەر کەسێ بیخوێنێ لە شەواندا خوا لە عەزابی قەبر دەیپارێزێ. 30 ئایەتە ڕۆژی ئایەتێ لەبەر کە بە مانگێ لەبەری دەکەی، بە دوو مانگ لەبەری کە، ناتوانی لەبەرت نییە شەو بیخوێنە، خۆت فێرکە. چەند گۆرانیت لەبەرە ناتوانانی سورەتی کەهف لەبەرکەی. بۆیە خۆشەویستان با ئاگامان لە خۆمان بێت. ئەمڕۆ بەداخەوە ئەوەی کە موسڵمانان بیری لێ ناکەنەوە قیامەتە، ئەوەی کە موسڵمانان بەلایەنەوە گرنگ نییە قیامەتە، ئەوەشی کە بەلایەنەوە گرنگە دنیایە. بەداخەوە ئەمڕۆ وامان لێ هاتووە. بۆیە ئاگامان لەو ئایەتە بێ، خوای گەورە دەفەرمێ وقیل اليوم ننساکم کما نسیتم لقاء یومکم هذا. لە ڕۆژی قیامەتا بە ئەهلی دنیا دەوترێ مادەم لە دنیادا خواتان لەبیر کرد ئێمەش ئەمڕۆ ئێوە لەبیر دەکەین، وازتان لێ دەهێنین. حەز دەکەین وامان لێ بێت؟ ئەگەر خوای گەورە وازمان لێ بهێنێ لە قیامەتا بۆ کوێ دەڕۆین؟ بۆ جەهنم دەڕۆین. وقیل اليوم ننساکم کما نسیتم لقاء یومکم هذا. مادەم قیامەتان لەبیر چوو ئەمڕۆ ئێوەش لەبیر دەکرێن، مادەم خواتان لەبیر چوو ئێوەش لەبیر دەکرێن، مادەم گرنگیتان بە قیامەت نەدا. جێگاتان ومەئواکم النار، هەر خوای گەورە دەفەرمێ دوای دەفەرمێ جێگاتان ئاگری دۆزەخە. ئەو کەسانەی کە خوایان لەبیر چۆتەوە قیامەتیان لەبیر چۆتەوە. بۆیە خۆشەویستان با ئاگامان لە قەبر و قیامەتی خۆمان بێ ئینشاءاللە. بۆی خۆشەویستان هەواڵەکان تەلەفیزۆنەکان و تۆڕە کۆمەڵایەتەکان زۆربەی گوناه و تاوان و خەم و خەفەت و درۆیە. درۆی زۆر تایە، خەم و خەفەتی زۆر تایە، ئەنواع شت دەبینیت. مسلمانی وایە ڕۆژانە 5 سەعات 10 سەعات تەماشای تۆڕە کۆمەڵایەتەکان دەکات، بەڵام وەڵڵاهی نیو سەعات مەجالی نییە، شەیتان مەجالی پێ نادا، بە هیچ جۆرێک مەجالی پێ نادا قورئان بخوێنێت، زیکری خوا بکا، نە زیکری بەیانیان دەکا نە زیکری ئێواران دەکا، مەجالی هیچی نییە، چونکە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەبێ لەبیر نەکات. خوای گەورە تۆی بۆ عیبادەت دروست کردووە یا بۆ تەماشاکردنی تۆڕە کۆمەڵایەتیەکان. سەیری دەکەی بەپێی پێویست، بەڵام تەقوای خوا بکە. چۆن کەسێک بە دیار سەرتەوە بێت سەیری دەکەی، ئاوا سەیری کە، خوات چاودێرە بەسەرتەوە، ئاگات لێ بێ. ئەگەر لە خەڵکی بشاریتەوە ناتوانی لە خوای بشاریتەوە. بۆیە بەداخەوە دەبینی لە فلیمەکانە چەندەها شتی ناشەرعی تایە، ژن و پیاو کە حەڵاڵی یەک نین کاری خراپ دەکەن، بەڵام موسڵمان سەیریشی دەکا و نە غیرەتی ئەجوڵێ لای با، نە ئیمانەکەی ئەجوڵێ، نە دەستی ئەجوڵێ تەقوای خوا بکا و لای ناتوانێ لای بەرێ. پیرەژنەکان پیرە پیاوەکان تەماشا دەکەی سەیری ئەو فلیمانە دەکەن، وەڵڵاهی وا دەچن ناو فلیمەکەوە سوێن بەخوا لەگەڵ ئەوە حەرەکە ئەکات، جوڵە ئەکات، ئاگای لە خۆی نییە، هیچ مەست بووە، ئاگای لە خۆی نەماوە، ئالوودە بووە بە فلیمەکە، بە جۆرێک حەرەکە دەکا، وەڵڵاهی پیرەژن دەبینی حەرەکەی وا دەکا، ڕاکە وا بکە وا بکە، ئەوە چی کرد ئەوە چی نەکرد، یعنی بە جۆرێک تەماشاکەی لە خۆت تەریق دەبیتەوە. ئەی باشە پیرێژنی نەگبەت تۆ چی داوە لەم سەر ئێشەیە؟ کەسێکی بە تەمەن، ئەی ئەو کەسەی بە تەمەنی خاڵۆ گیان مامە گیان تۆ بۆ وا دەکەی؟ بۆ نەگبەتی گرتووتێتی؟ چی داوە لە فلیم؟ 100 ئەڵقە 200 ئەڵقە 1000 ئەڵقە سەیری کرد چیت بە چی کرد؟ بەس گوناه و تاوان خستە بانشانی خۆت بۆ قیامەتت. با تەقوای خوا بکەین، مناڵەکانمان فاشل دەبن، بەیانی فێری هەزارەها بەزم و ڕەزم دەبن، فێری کاری خراپ دەبن. کاتێک کە من سەیری فلیمێ دەکەم ژن و پیاوێ ماچی یەکتری دەکەن و باوەش دەکەن بە یەکا و کاری خراپ دەکەن، بەیانی بۆ کچەکەی خۆشم احتیاطی بێ بەلام و بۆ خوشکەی خۆشم بەلام و احتیاطی بێ، فێر وردە وردە فێرە بێ خەڵک. ئەگەر ئینسانی ئیماندار غیرەتی هەبێ و ئیمانی ڕاستەقینەی بێ، شتانە قبوڵ ناکا، سەیریشی ناکا. بەڵام موسڵمان وردە وردە غیرەتەکەی لەدەست ئەدات، وردە وردە ئیمانەکەی زەعیف دەبێت. بۆ قورئان کاتمان نییە، بۆ فلیم عەیبمان نییە. تەماشای ئەو هەموو کارە ناشەرعی دەکەین بەداخەوە، بە تایبەتی بەداخەوە بۆ ئەو کەسانەی کە تەمەنێکیان هەیە و خاوەنی ماڵ و منداڵن، لەگەڵ منداڵەکانی خۆیان دانیشن سەیری فلیمە خراپەکان دەکەن. بەداخەوە. خوای گەورە هیدایەتمان دا و لە گوناه و تاوانەکانمان خۆش بێت. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خۆشەویستان بەداخەوە ئەو سورەتە پیرۆزە سورەتی کەهف زۆربەمان نایزانین، ئەوانەشمان دەیزانین زۆربەمان نایخوێنینەوە. گوێ دەگرین لە گۆرانی موسڵمانان، گۆرانی ئینگلیزیە، تورکیە، فارسیە، عەرەبیە، زمانێکی ترە، بیانیە، ئەمریکیە، گوێ لێ دەگرێ، هەر زمانی لە زمانەکان بێ گوێ لێ دەگرێ، هیچیشی لێ تێناگا، سەریشی بۆ با ئەدا، زۆر زۆر تامەزرۆیشە و گوێشی لێ دەگرێ. کاتێکش بڵێ گوێ لە قورئان بگرە، ئەڵێ لێی تێناگەم. ئەی باشە خۆ لە ئینگلیزیەکە تێناگەی، ئەی خۆ لە ئینگلیزیەکە تێگەی، لەوەکەی تر تێناگەی، لە تورکیەکە تێناگەی، ئەی بۆچی گوێ لەوە ئەگری؟ ئەوە شەیتانە وات لێ ئەکات. بەخوا کاکە من لێی تێناگەم. دەی کاکە لە خوا بترسە، تەقوای خوا بکە. لە هەفتەیەکا 20 دەقە نیو سەعات کاتت نییە قورئان بخوێنی؟ لە ڕۆژێکا نیو سەعات کاتت نییە، بەڵام دوو سێ سەعات کات هەیە بۆ فلیم و گۆرانی و هەواڵەکان. بەخوا لە ڕۆژی قیامەتا باجی هەموو تاوانەکانمان دەدەین ئەگەر تۆبەی ڕاستەقینەی لێ نەکەین و نەگەڕێینەوە بۆ لای خوا. کاتێک کە مردین ئەو کاتە دەزانین چیمان کردووە. ئەو ڕۆژە کە هاتە پێشەوە دەمرین دەزانین چیمان کردووە بۆ قەبر و قیامەتی خۆمان. ئەم سورەتە پیرۆزە موبارەکە لە دەست خۆت مەدە، دەرفەتێکە تا لە ژیاندا بیخوێنە. هەموو سورەتەکانی تریش کە خێر و پاداشتی گەورەیان هەیە بیخوێنە، قورئانیش هەمووی بەگشتی بخوێنە، چونکە هەر پیتێک حەرفێک لە حەرفەکانی قورئانی پیرۆز کە تۆی موسڵمان دەیخوێنیتەوە 10 خێرت دەست ئەکەوێ. هەر بڵێ ئەلیف لام میم 30 خێرە دەسەکەوێ، بەڵام لە فلیما چی خێرێکە دەسەکەوێ؟ بەس گوناهەکانە زیادەکە، کەڵەکەیەکی لەسەر خۆت، تاوان زیادەکا لەسەرت، خۆشەویستی کەسانێکت بۆ دروستە بێ. کابراوتی پەنجەیە لەچک بەسەریەوە نییە، خۆشتەوێ، سنگی ڕووتە، قاچی ڕووتە، قۆڵی ڕووتە، خۆشتەوێ. لەگەڵ کەسێکی نامەحرەمە عەلاقە و خۆشەویستی هەیە، خۆشتەوێ. ئەمە خراپە، ئەمە خەلەلێکی گەورەی لە عەقیدە و بیروباوەڕی ئێمەدا کە کەسانێکمان خۆش دەوێ خوایان لەبیر نییە، کەسانێکمان خۆشەوێ ڕەوشت و ئەخلاقیان لەبیر نییە و لایشیان نییە. ئەگەر موسڵمانێک بە ڕەوشت بێ چۆن کەسانێکی خۆش دەوێ کە ڕەوشتیان لەدەست داوە؟ بەخوا خۆشیانی ناوێ. بەخوا کاتێک کە خۆشمان ویستن ئیمان زەعیفی خۆمانە. بەخوا کاتێک کە گوێ لە قورئان ناگری، گوێ لە کەسێک دەگری گۆرانی دەڵێ، بەخوا ئەمە ئیمان زەعیفی، پێویستە چارەسەری خۆت کەی. بەخوا ئەمە خەلەلێکی گەورەی لە ئیمان و عەقیدە و بیروباوەڕی تۆدا. گشتمان بێزار بووینە، زۆربەمان بێزار بووین و گلەیش دەکەین ئەمە کەی ژیانە، ژیانمان ناخۆشە، خوامان لەبیر کردووە، ژیانمان لە کوێ خۆش دەبێ؟ دینی خوامان لەبیر کردووە، قورئانمان لەبیر کردووە، چۆن ژیانمان خۆش دەبێ؟ خوای گەورە دەفەرمێ ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا. هەر کەسێ پشت لە زیکر و قورئان بکا، پشت لە دینەکەی من بکا، ژیانێکی ناخۆشی لە دنیادا ئەدەمێ. ئەو وەعدی خوایە. ژیانێکی تەنگی ئەدەمێ، تەنگە تەنگ، زۆر تەنگ و ناخۆشە، پڕە لە ناخۆشی، پڕە لە بەڵا و موسیبەت، پڕە لە کێشە و مشکیلە، چونکە پشت کردن لە دینی خوا ئەوە بەرەوبوومەکەیەتی. وەعدی خوایە هەر کەسێ پشت لە دینی من بکا و لە زیکری من و لە یادی من بکا، منی لەبیر بچێتەوە، ژیانێکی زۆر ناخۆشی ئەدەمێ. ئەمە وەعدی خوایە. وەش دەفەرمێ من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینه حیاة طیبە. ئەمەش وەعدی خوایە هەر کەسێک ئیمانی ڕاستەقینە بهێنێ لەگەڵ ئەودا کردەوەی چاک بکات و ئیمانداری ڕاستەقینە بێ، ژیانێکی زۆر پاک و خاوێن و خۆشی ئەدەینێ. کەواتە لە بەین دوو شتای بۆ خۆت هەڵیبژێرە، یەکێک لەم دوو ژیانە هەڵبژێرە. پشت لە دینی خوا بکەی، خوا ژیانێکی ناخۆشت دەداتێ. ڕوو بکەرە دینی خوا و عیبادەت و خواپەرستی ڕاستەقینە بکە و پشت لە دینی خوا مەکە، خوا بە تاک و تەنها بپەرستە، وەعدی داوە فلنحیینه حیاة طیبە، ژیانێکی خۆش و پڕ لە خۆشی و شادیت پێ ئەبەخشێ خوای گەورە. کام ژیانە هەڵەبژێرین بۆ خۆمان؟ بۆ خۆمان ئازادین لە دونیا، بەڵام لە قیامەت موحاسەبە هەیە. ئەگەر پێمان خۆشە ژیانمان خۆش بێ، گلەیی و گازندە لە ژیانی خۆمان نەکەین، پێویستە خوامان لەبیر نەچێ. ئەو کەسەی کە نوێژی بەیانی ناکا خوای لەبیر نییە. ئەگەر خوای لەبیر بێ چۆن نوێژی بەیانی دەست خۆی ئەدات؟ لە کاتێکا فەوتاندنی نوێژ لە زینا گەورەترە. وەڵاهی تۆی کە نوێژی بەیانی ناکەی قیامەتت لە قیامەتی زیناکەرێ خراپترە. ئەگەر تۆبەی ڕاستەقینە نەکەی و نەگەڕێتەوە بۆ لای خوا. کەسێ خوای لەبیر بێ نوێژی بەیانی ئەفەوتێنێ؟ کەسێ خوای لەبیر بێ نوێژ ئەفەوتێنێ؟ نا بەخوا نایفەوتێنێ. ئەوە خۆ لەبیرچوونەوەی خوایە، ئەوە لەبیرچوونەوەی عیبادەت و خواپەرستییە، ئەوە ئیمان زەعیفیە لە دڵی ئێمەدا کە ئاوا بۆ جۆرە دروست بووە. دەبینی خەڵکەیە بۆ کێشە و مشکیلە، بۆ تێرکردنی ئارەزووەکانی، حەزەکانی خۆی عەیبی نییە. ئاژاوە و مشکیلە دروست دەکات کێشەی نییە. کاتی هەیە بەینی چەنەها موسڵمان تێک بدات. بە چەند سەعات غەیبەت بکا، بەڵام کاتی نییە قورئان بخوێنێتەوە، کاتی نییە سورەتی کەهف بخوێنێ، کاتی نییە فەرمایشتی خوا بخوێنێ، بەڵام بۆ ئاژاوە و شەڕ و کێشە کاتێکی زۆری هەیە بۆ تێرکردنی حەز و ئارەزووەکانی خۆی بە هەمان شێوە. بەڵام کاتی نییە بۆ قورئان، بۆ عیبادەت، خواپەرستی. لە مزگەوتەکە تۆزێ دەوەستێ هاواری لێ هەڵەسێ. تەماشا دەکەی ئەگەر سەری نان بگرێ نیو سەعات بۆسێ بەلایەوە ئاساییە، سەری بەنزین بگرێ بەلایەوە ئاساییە، سەری معاش بگرێ بەلایەوە ئاساییە و زۆر مورتاحە. بەڵام دوو دەقە قامەتەکە تاخیر بێ هاواری لێ هەڵەسێ. هیچ ئیشێکیش نیە ڕاتە ماڵ بەس گوێ لە ئیخبار ئەگری، گوێ لە سەیری فلیمەکە، هیچ ئیشێکی نیە. وەنێ بڵێی کابرا فەقیرە زۆر مەشغوڵ بێ و مەجالی هیچی نەبێت. ئەگەر مەشغوڵیش بێ مەشغوڵی عیبادەت نیە، مەشغوڵی دنیایە، ڕاوە پارەیە. بۆیە با ئاگامان لە خۆمان بێت. موسڵمان دەبینی بە نیو سەعات دەوەستێت بۆی چوار نان گەرمی دەست کەوێ بڕوا بیخوات، بەڵام ئامادە نیە بۆ نوێژ بەیانی بێ. نیو سەعات، سەعاتی دوای نوێژی بەیانی دەڕوات سەرە دەگرێ، چەند دەقەیە دوای نوێژی بەیانی سەرە دەگرێ و نان دەکڕێ، بەڵام نوێژی بەیانی لە مزگەوت نایبینیت. بۆ نانەکە دەڕوا، بۆ مزگەوتەکە نایە. بۆ پارەکە دەڕوا، خەڵکێ دەڵێن پارشێو پارشێو ئەچێ لە بەردەم دایرەکە وەستێ لەوێ چای ئەکات بۆی معاشەکە وەرگرێ. بەس وەڵای پێی بڵێ پارشێو وەرە بۆ مزگەوت لێ توڕە بێ و قسەشت پێ ئەکا. وەڵاهی ئامادە نییە. بەداخەوە. کۆمەڵگای ئێمە ئەوە بۆ جۆرە وای لێ هاتبێ؟ با بە خۆماندا بچینەوە، ئیمانمان زۆر زەعیفە، خوا ڕەحمان لێ بکا. پێویستمان بە خواردن و خواردنەوە هەیە بۆی بژین، بەخوا پێویستیشمان بە قورئان هەیە زۆر زیاتریش بۆی دڵەکانمان بژی. مەعیدەمان چۆن ئەژێنینەوە پێویستە دڵیشمان بژێنینەوە، دڵیشمان زیندوو بکەینەوە. مەعیدە لاشەت بە خواردن زیندوو ئەبێتەوە، بەڵام دڵت بە چی زیندوو ئەبێتەوە؟ دڵت بە قورئان و بە زیکری خوا و عیبادەتی خوا زیندوو ئەبێتەوە. بۆیە پێویستە ئیهتیمام بە مەعیدەت ئەدەی، ئیهتیمام گرنگی زۆریش بە دڵی خۆت بدەی، بزانە دڵەکەت چی تیایە، بزانە دڵەکەت ئیمانی ڕاستەقینەی تێدایە یا ئیمانێکی زەعیفی تێدایە. دڵەکەت ڕۆشن ئەبێتەوە بە قورئانی پیرۆز، دڵت ڕووناک دەبێتەوە بە قورئانی پیرۆز. خەڵکی بەداخەوە ئەمڕۆ تەماشای دەکەی ڕوخساری خۆی جوان ئەکات، هەوڵەدات بەردەوام مەشغوڵی ئەوەیە ڕوخساری خۆی جوان کات، لاشەی خۆی جوان کات، جلوبەرگی خۆی جوان کات، بەڵام هەوڵی ئەوە نادا دڵ و دەروونی خۆی جوان کات. نابینیت هەوڵی جوانکردنی ڕەوشتی خۆی نادات، هەوڵی جوانکردنی قسەکانی خۆی نادات کە خۆی لە ئاژاوە لە فیتنە و دووزمانی بپارێزێ، هەوڵی ئەوە نادات دڵی خۆی پاکاتەوە، زمانی پاکاتەوە، دەستی پاکاتەوە، کردەوەکانی پاکاتەوە، هەوڵی ئەوە نادات، بەڵام هەوڵی ئەوەدا گرنگی بە خۆی بدا، جارێ بە 20 دەقە خەریکی قژێتی. مشکیلەیەتی قژی چۆن بوەستێنێ، بەڵام مشکیلە ئەوە نییە کە نوێژی نەکردووە، زیکری خوای نەکردووە، مشکیلەی نییە سورەتی کەهف و فڵان سورەتی نەخوێناوە، بەڵام بۆ قژەکە مشکیلەیە چۆن ڕێکی بخا. ئافرەتەکە بۆ میکیاجەکە کێشەی هەیە چۆن میکیاج بکا و چۆن خۆی حازر کا، چ جلێ لەبەر کا، بەڵام نوێژەکەی هەر لەبیر نییە. بەداخەوە ئا ئەمە ئیمان زەعیفیە، ئەمە دۆڕاندنی کۆمەڵگای موسڵمانانە کە بەم جۆرە دەڕۆن. ئەگەر خوێنەواریت نییە هەوڵ بدە ئەم سورەتە پیرۆزە لەبەر کە بەڕێزان، بۆ ئینشاڵا لە فیتنەی دەجال بپارێزری، بۆی نور و ڕووناکی لە جومعە بۆ جومعە نور و ڕووناکیەکە بمێنێ بۆ تۆ، جومعەکانت هەمووی، مانگەکانت، ساڵەکانت هەمووی نور و ڕووناکی بێ بۆ دنیا و قیامەتت. بخوێنە لەبەری کە خوای گەورە دەفەرمێ ولقد یسرنا القرآن للذکر فهل من مدکر، ئێمە قورئانمان ئاسان کردووە بۆ لەبەرکردن، ئایا کەسێک هەیە لەبەری کە ئێمە یارمەتی بدەین؟ وەڵڵاهی هەوڵی ڕاستەقینە بدە خوا یارمەتیت ئەدا، بە دڵنیایەوە خوا یارمەتیت ئەدا، بۆشە ئاسانەکە. چەنێ توانات هەیە لەبەری کە. ئەوەندەی سەیری فلیم ئەکەی خەریکی قورئان بە بە قەڵەم قورئانێ بە شتێک گوێ لە مامۆستایە بگرە کە قورئان دەخوێنێ گوێی لێ بگرە، وەڵڵاهی زۆر بە ئاسانی فێر دەبیت. وەڵڵاهی بە ئاسانی فێر دەبیت بە ئیزنی خوا، خوای گەورە وەعدی داوە ئەوەی خەریکی قورئان بێ و گرنگی پێ بدا خوای گەورە بۆی ئاسانەکا. ئەوە وەعدی خوایە، بەڵام بە دڵ ئیهتیمام پێ بدە، ئەوەندە ئیهتیمام بە دونیا ئەدەی زیاتر ئیهتیمام بە قورئانەکە بدە زۆر بە ئاسانی فێری دەبیت. بۆیە کوڕەکەت ئەگەر دەزانی کوڕەکەت باش نی بینێرە بۆ لای مامۆستایەک، بۆ لای کەسێکی باش، با قورئانی پێ بڵێ، با دینی خوای پێ بڵێ، با شارەزایکە لە دینەکەی خوا، بۆی دڵت لای نەبێ شەوان لە ڕوا هەتا سەعات 1 و 2 شەو نایەتەوە ئاگات لێی نییە. ئەخر ئەم کوڕەی تۆ تووشی کێشە مشکلی دنیا و قیامەتت ئەکا. پێویستە ئاگات لە منداڵەکەت بێ، کچەکەت سافیرەیە، بەداخەوە ئەهلی مزگەوتە، وەڵڵاهی نوێژی بەیانیانی لە مزگەوتە سوێن بە خوا ژنەکەی سافیرەیە، لەچکی بەسەرەوە نییە. ئیخ کاکە بۆ خاتری خوا تۆ زۆر سەیرە، خەڵک سەیری نوێژەکەی بەیانی دەکات سەری سوڕەمێنێ و سەیری ئافرەتەکە کا بە جۆرێکی ترە. یعنی ئەوەندە لە ماڵ و دەسەڵاتت نییە ژنەکە سافیرە بێ. بەڕاستی پێویستە بە خۆماندا بچینەوە پێش ئەوەی خوا محاسبەمان بکا. ئەوەی خوای گەورە شایەت بێ من دینەکەی خوا دەگەینین، نەسیحەت و ئامۆژگاری ئێوە دەکەین، بچوکی ئێوە دەکەین، خزمەتکاری ئێوە دەکەین، ئەمانەوێ ئێوە بەختەوەر بن، بەخوا بە گوناه و تاوان قەت بەختەوەر نابن. مناڵەکەت خراپە هەوڵدە چاکی کە با فێری حەب خواردن و شتی خراپ نەبێ، ئاگات لێی بێ، ئەبێ مەعقولە سەعات 12 و یەکی شەو دووی شەو دێتەوە نازانی لە کوێیە هاوڕێتی کێ دەکا؟ فێری دینی بکە، فێری خواپەرستی نوێژ و عیبادەتی بکە. ئەڕوا بۆ کافتریاکان و بۆ گازینۆکان دژایەتی ناکەی دێ بۆ مزگەوت دژایەتی ئەکەی. تۆ دۆڕاوی ئەگەر بەخۆت بزانی. تۆ کەسێکی نەگبەتی بۆ دنیا و قیامەتی خۆت و مناڵەکانیشت. پێویستە ئاگامان لە خۆمان بێت. مناڵەکان با فێر ڕەوشت کەین، فێری ئەخلاقی جوانیان کەین. لە کۆتاییدا دەڵێین خۆشەویستان قیامەت لە پێشمانە با خۆمانی بۆ ئامادەکەین. قورئانی پیرۆز بخوێنینەوە لە قیامەت قورئانی پیرۆز شەفاعەتمان بۆ ئەکا. شەفاعەتی قورئانیش ڕەتکردنەوەی نییە، خوای گەورە قەبوڵی دەکا. بۆیە ئەمڕۆ یا بەیانی کۆتایی بە ژیانمان دێ و دەڕۆینە ژێر خۆڵەوە. کۆتایی بە ئەو ژیانە کە دڵمان پێی خۆشە بەخوا کۆتایی دێ. بەخوا ڕۆژ بە ڕۆژ بەرەو مردن دەچین، ڕۆژ بە ڕۆژ لە مردن نزیک دەبینەوە. دەی با هەوڵی بۆ قیامەتمان بدەین. کێ لە ئێوە دڵنیایە نامرێت؟ هەمووی دڵنیایە دەمرێ، دەی با دڵنیا بین لەوەی قیامەتێ سەخت لە پێشمانە، یەکەم ناخۆشیە بە مردن دەست پێ ئەکا. لەو ڕۆژە کە مردن هات، خوای گەورە دەفەرمێ کێ دەتوانێ ڕۆحی ئەو ئینسانە بگەڕێنێتەوە ناو لاشەی؟ کەس نییە، بەخوا کەس ناتوانێ بیگەڕێنێتەوە. لاشەت بێ ڕۆح دەمێنێتەوە دەکەوێتە سەر زەوی و تەواو ناتوانی پەنجەیە بجوڵێنی حەرەکەی بکەی. ئەوە لە پێش هەموومانە، ئەو ڕۆژەمان لەبیر نەچێ دەمانخەنە بان شان بۆ قەبرسان دەمانبەن. ئا لەو ڕۆژەدا والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق هەموومان دەگەڕێینەوە بۆ لای خوا، ژیانی دنیا و قیامەتمان، دنیامان کۆتایی دێ و قیامەتمان دەست پێکا، ژیان هەردوو پێمان لە ناو کفنەکە و ناو تابوتەکە جووت ئەکرێ بەرەو قیامەت دەڕۆین. ئەو ڕۆژەمان لەبیر نەچێت. ئەوەی سورەتی کەهف دەزانێ با بیخوێنێتەوە ڕۆژی جومعان و هەموو سورەتەکانی تریش بە ئیزنی خوا، قورئانی پیرۆزیش ئەوەشی نازانێ با خۆی فێرکات، با بە مانگێک بێ بە دوو مانگ بێ گوێی لێ بگرێ چەند جارێ بە ئیزنی خوا لەبەری دەکات. خوا یارمەتی ئەدا ئەگەر ڕاست کەین لەگەڵ خوادا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بەتایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. یا ڕەبی خوایە هێمنی و ئارامی وڵاتەکەمان بپارێزی. خوایە گیان لە شەڕ و خراپی دوژمنەکانی دەوربەرمان خوایە بمانپارێزی. یاڕەبی خوایە ڕەحمان لێ بکەی ئاخرمان بەخێر بگێڕی بە ئەهلی قورئانمان قبوڵ کەی یارمەتیمان بدەی بۆ ئەوەی فەرمایشتەکانی تۆ بخوێنینەوە آمین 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 اقول قولی هذا واستغفر الله لي ولكم واستغفروه انه هو الغفور الرحیم.